بەشی سێزدەهەم بزوتنەوەی نەقشبەندی. تەریقەتی نەقشبەندی لەناو سیستمی تەسەوف و عرفانی زاڵی کوردستاندا شوێنێکی دیاری هەیە. ڕۆڵێکی کاریگەری هەبووە لە گۆڕانکاریە مەعنەوی و کۆمەڵایەتی و سیاسیەکانی کوردستاندا. بۆ ئەوەی تێبگەین ئەو ڕۆڵە لە چیەوە دێت و سەرچاوەکانی تەریقەتی نەقشبەندی چین کە ئاوا جموجۆڵی کۆمەڵایەتی هەبێت و بەشداریکردن لە سیاسەتدا ببێتە یەکێک لە پایەکانی ئەو تەریقەتە، پێویستە بنەماکانی ئاشکرا بکەین و بزانین ئەو بیر و باوەڕە عرفانیە لە کام ڕێچکەی مێژوویی و کام گۆڕانکاریەوە گەیشتووەتە کوردستان و لە کوردستاندا چ تایبەتمەندیەکی وەرگرت. چەند هۆکاری دیکەی کۆمەڵایەتی و سیاسی و فکری و ئاینی لەگەڵی تێکلاو بوون تا تەریقەتی تایبەت بە کوردستان لە نەقشبەندیدا دروست ببێت. تەریقەتی نەقشبەندی لە سەدەی هەشتی کۆچیدا دروست بووە. ئەو تەریقەتە لەسەر دەستی محەممەدی کوڕی محەممەدی بوخاری کە بە بەهاءالدینی نەقشبەند ناونراوە و دواتر بە شاهی نەقشبەندی ناسراوە داهێنراوە. بەهاءالدینی نەقشبەندی کوڕی بابا ساحبی سەرمەستە. بابا ساحبی سەرمەست سۆفی و عارفێکی دیار و پیشەگەرێکی دەوڵەمەند بووە. کاری بابا ساحبی سەرمەست ڕستن و چنین بووە. بەتایبەتی چنینی جاجم و ئەو پێخەفانەی لەو سەردەمەدا بە کاڵای دەگمەن دەزانران. هەل لەبەر ئەوەی پیشەی چنینکاری بووە بە نەقشبەند ناوبانگی دەرکردووە. دوایی بەهاءالدینی کوڕی هەمان پاشناوی هەڵگرت و بە بەهاءالدینی نەقشبەند ناسراوە. هەڵبەت لە کاتی بڵاوبوونەوەی ناو و ناوبانگی بیر و باوەڕەکانی نەقشبەندیدا لێکدانەوەی دیکەیان بۆ وشەی نەقشبەند کردووە. ئەویش بەو ئاقاردا بردرا کە بەهاءالدینی نەقشبەند لە دینداری و زکر و پارانەوەدا کاتێکی زۆری ژیانی خۆی تەرخان کردووە. لە کاتی زکردا زۆر بە هێواشی وشەی ئەڵای دەگوتەوە. لەوەوە دەڵێن ئەللا لەسەر زمان و دڵی بەهاءالدینی نەقشبەند وەک نەقش هەڵکەندرا بوو. بەڵام ڕاستیەکەی ئەوەیە وشەی نەقشبەند ناوبانگی باوکی بووە. بەهاءالدینی نەقشبەند لە بوخارا لەدایک بوو. باوکی تا ئەو کاتەی لە توانایدا بوو خۆی پەروەردەی کردووە و بنەماکانی عرفان و شەریعەتی فێر کردووە. دواتر ناردوویەتە لای سۆفیەکی بەناوبانگ کە عارفێکی زۆر پەیرەودار و ناویشی بابا سەماسی بووە. ئەویش بە کەسایەتی عارفانە و پانتایی بیرکردنەوەی فرەعرفانیانەوە بەناوبانگ بوو، تا ڕادەیەک کە شەتەحاتی تایبەتی خۆی هەبوو. بابا سەماسی کە مرد بەهاءالدینیان ناردە لای ئەبوو یەعقوبی هەمەدانی، دواتر ناردیانە لای سەید ئەحمەدی کولال، اینجا ناردیانە لای شێخێکی دیکەی عارفی تورک بە ناوی قەسەم شێخ، پاشان ناردیانە لای خواجە ئەحمەدی یەسوی، اینجا شێخێکی دیکەی تورک بە ناوی شێخ خەلیل عەتا ماوەیەک پەروەردەی بەهاءالدینی نەقشبەندی کردووە. ئەوجا ناردرایە لای شێخ عەبدولخالقی غەڵتەوانی. دوای ئەوەش شێخ زەینەددینی ئەبوبەکری تایبادی پەروەردەی کردووە. هەروەها لە 18 ساڵیدا مەلک معەزدینی حوسینی بینیوە کە ئەویش فەرمانڕەوا و عارفێکی گەورە بووە. کەواتە باوکی بەهاءالدینی نەقشبەند لە کاتی خۆیدا بەرنامەیەکی دیاریکراوی بۆ داناوە بۆ ئەوەی چەندی دەکرێت لە زانین و مێژوو پەروەردە و ئەوەی لە ڕەسمی سۆفیاندا پێیدەگوترا سلووک بەهرەمەندی بکات. بۆیە هەموو ئەو تەکیە و شێخانەی پێکردووە. بەهاءالدینی نەقشبەند هەل لە گەنجیەوە عارف و سۆفیەکی بەناوبانگی لێ دەرچوو. لە تەمەنی 18 ساڵیدا شێخ بابا سەماسی کردی بە خەلیفەی خۆی. بەهاءالدینی نەقشبەند تەریقەتێکی نوێی لە تێکەڵکردنی هەموو تەکیە و عارفەکان داناو، ناوی لێنا تەریقەتی نەقشبەندی. ئەو تەریقەتە پارسەنگی نێوان شەریعەت و تەریقەتی هەندێک ڕاست کردەوە.
واتا اگر بشک لعرفکن لزمانی مغولیکان و تیموریکان دا زیاد بلای شریعت دا چوبونو طریقتیان کم کرد بوا او هاتو بالانسی عرفانی تیدا برس کرد و هندک ریوشوینی سیر و سلوک و رفتار و پروردک کردنی صوفیانشی گرت بر. یکیک لوانه قطغه کردنی ذکر و ریو رسمی صوفیانه بو که بدنگی برزو به حل پرینو سماده کرام. او پیوابو ذکر به همنی بکریتو لسر دل و زمان و بیت صوفی باشتر لگالی تکلده بی. اوه یکیگ لجیاواز یکانی طریقتی نقشبندیه لبراورد به طریقتی قادری. بها الدینی نقشبند بو پاسودانی بیرو باور نوی یکانی خوی بانگشی دکرد گوای پیغمبری لخودا بینی و پیامی کی پیدا و که لکتیبی کی دیاری کراو دا بناوی پیامی پیروز رسال قدسی کوکراواتوا. هر او کتب بنابانگه که سرچاوی طریقتی نقشبندیه. بها الدینی نقشبند لسال 1790 کوچی دا مردوه. کاتک دین برد بو ناشتن لجیاتی قرآن مراسمکین با شعر خون نوی عرفانه بره کرد. دلن بها الدینی نقشبند پیوندی کی حوسنگی لگل شی او سنه دا هبوه. هر بویش حولی ددا، لا شیخ و عارفکانی هر دو مذهب فیر بیت. دواتر بپی باوری خوی هندک ریو رسم و زانیاری و بیرو باوری لی حل دهنجان و لا طریقتی نوی خوی دا دی گنجاندن. دوای مردنی بها الدینی نقشبند دومین شیخی کارگل لا پرپیدان و کامل کردنی طریقتی نقشبندی شیخ احمدی سرهندیه. او لسالی 971 کوچی لدائق بوا. لسالی 1304 کوچی دا مردوا. او بشیقی کی نقشبندی نویخواز نوبانگی در کرده بو. بویا پیدا گترا نویخواز چون که دی کت خدا منی راس بردوا تا آین اسلام نویب کموا. دبه هر هزار سال جاریک یک یک بیت آین اسلام نویب کاتوا. سل نوی زندوی بکاتو و لگل زمانی خویدا بیگونجینید. هر بوی پیانده گد شیخی مجددی هزاری دوام. یکیک لطیبتمند یکانی شیخ احمدی سرهندی به پیچوانی بها الدینی نقشبند میانی لگل مذهبی شی ادازور باش نبو. میلی دجایتی شی عشی تیدا بو. شیخ احمدی سرهندی لهندستان دجیا. بویا پانتایی بیر کرد نوی زورو هیچ کشاری کی کوملگو فرمان روای مسلمانی لسر نبوا تا بیرو باورکانی خوی بشاریتوا. بویا دبینین لای شیخ احمدی سرهندی تقیه باطنیتو ریو رسمی خو پاراستنو سردانان زور کم بکار هاتوا. سیمین شیخی بنیادنری طریقتی نقشبندی مولانا شاه عبدالله دهلویه که لسالی 1158 کوچی دا لدائق بوا. شاه عبدالله دهلوی خلکی پنجاب بوا. یکیگ لکارکانی بریتی بوا لدراس کردنو فیربونی همو طریقتکان. اینجا بپی روانینی خوی همو طریقتکانی تکل کردوا. تکل کردنو حلنجانی در انجامیگ لنوان طریقتکان دا بو اودگاریتوا که نیازی شاه عبدالله دهلوی لاتیش کردنو چالاک کردنی طریقتی نقشبندی بو آراسه دا بوا که بشداری کردنی طریقتکی وک بیرو باوری کوملایتی بو جموجول و آمانجو گرانکاری بکار بینید. دیاره دوای شاه عبدالله دهلوی بیرو باوری نقشبندی زور چالاکانه هاتوتا میدانی گرانکاری کوملایت یکن. دهلوی تکیه خوی بردوت شاری دهلیو بویا با پاشناوی دهلوی ناسراوا. هر وحا دلن یکیک لپاساوکانی او آزایتی بو گرانکاری لبیرو باوری نقشبندی دا او بوا که شاه عبدالله دهلوی دلی لخودا شاهی نقشبندی بینی و پشتیوانی لو گرانکاریانا کردوا. شاهی نقشبند مبست بها الدینی نقشبنده. شاه عبدالله دهلوی لا 1240 کوچی دا مردوا.
ناوبانگ و کارگریەکی زۆری لە دوای خۆی بەجێ هێشتووە. تەرێقەتی نەقشبەندی وەک تەرێقەتێکی چالاک و کارا لە ڕووی کۆمەڵایەتی بەلایەندار متەحەیز ڕاهێنا. دەهلەوی نەقشبەندی لە تەرێقەتێکی ناوخانەقاوە هەنگاوێک هێنایە ناو بیر و باوەڕی کۆمەڵایەتی کە ڕۆڵی ئایدئۆلۆژیای سیاسی ببینێت. ئەوەی تا ئێستا باسم کرد بە کورتی پێی دەگوترێ قۆناغی یەکەمی مێژووی نەقشبەندی. ئەو تەرێقەتان خێرا بەناو ئێران، ئاسیای ناوەڕاست، عوسمانی، کوردستان و عێراقدا بڵاو بووەوە. لە کوردستاندا تەرێقەتی نەقشبەندی کاتێک چالاکی و زیندوویەتی خۆی نیشاندا کە مەولانا خالدی نەقشبەندی ئەو تەرێقەتەی وەرگرت و نوێی کردەوە. مەولانا خالد دوای سەفەر بۆ هیندستان و دیتنی شا عەبدوڵڵای دەهلەوی و وەرگرتنی تەرێقەت و پەروەردەبوون لەسەر دەستی ئەو ئینجا گەڕایەوە کوردستان. ئیدی تەرێقەتی نەقشبەندی لە کوردستان و عێراق و وڵاتانی دەوروبەر کەوتە ناو قۆناغێکی نوێ. مەولانا خالد لە کاتی مردنی دەهلەویدا لە مەراسمی ناشتنیدا بەشدار بووە و شعری لەسەر گۆڕەکەی خوێندووەتەوە. مەولانا خالد ناوبەنگی شا عەبدوڵڵای دەهلەوی لە کوردستان بیستە بوو. بە چیرۆکی جیاجیا باسی حەوداڵیەتی مەولانا خالد بۆ شا عەبدوڵڵا دەکرێ و بەرگی سۆفیانە و عارفانە و کەرامەتدارانەی بەبەردا دەکەن. بەڵام ئەوەی کە حەقیقەتی ژیانی ڕاستەقینەیە، مەولانا خالد خۆی لە جموجۆڵی کۆمەڵایەتیدا کەسایەتیەکی چالاک و زیرەک و زانا و لایەندار بووە. پیاوێکی ئازا بوو. زانایی خۆی لە ئازایەتی سیاسی و فتواکانیدا بەکاردەهێنا. سرشتی وا بوو سەردانی سۆفی و عارف و ئەدیبەکانی دەکرد. ئەوانەی کە ئاگایان لە جیهانی عرفان و تەسەوف هەبووە. کاتێک لە سەفەری حەج دەگەڕێتەوە، بەشی ئەوەندە زانیاری وەردەگرێ کە بۆ پەروەردەکردنی خۆی و زیادکردنی زانیاری دەبێ لە هیندستان سەردانی شا عەبدوڵڵای دەهلەوی بکات. بۆیە ملی ڕێگا دەگرێت و سەفەرە بەناوبانگ و مێژووی یەکەی بەرەو هیندستان دەست پێدەکات. مەولانا خالدی نەقشبەندی سەفەرەکەی لە سەرەتای سەدەی نۆزدەهەمی زاهینی دەست پێکردووە. لەو سەفەرەیدا ماوەی ساڵێک زیاتر لە ئێران مایەوە. ئەو کاتە کە مەولانا خالد دەچێتە ئێران، گەرمەی گفتوگۆ و مناقشەی نێوان تەکیە و خانەقا و پیاوە ئاینیەکان بوو، بەتایبەتی لە جیهانی شیعەدا کە پێکهێنەری هەرە زۆری کۆمەڵگای ئێرانە. ئەو کات شێخ ئەحمەدی ئیحسایی ئێرانی بەجێ هێشت بوو، بەڵام سەید کازمی ڕەشتی لەوێ مابوو. لە هەموو شارەکاندا بیر و باوەڕی سەید کازمی ڕەشتی لەسەر ڕۆڵی ئاین، ئەو نوێکردنەوانەی کە دەبێ بخرێنە ناو بیر و باوەڕی ئاینی، ئەو تەفسیر و تەویلانەی شێخ ئەحمەدی ئیحسایی لە ناو ئاییندا کردبوونی مناقشە دەکرا و سەید کازم خۆی ڕابەری ئەو پرۆسەیەی دەکرد. ئەو گفتوگۆیانە لە نێوان مەلە و شێخیەکاندا زۆر بەگەرمی هەبوو. ڕۆشنبیرانی ئەو کاتی کۆمەڵگەی ئێرانی لەو گفتوگۆیانەدا زۆر کارا بوون. مەولانا خالد لە ئێران سەردانی شارەکانی قەزوین، تاران، مەشهد، بەستام و نیشابووری کرد و لە گفتوگۆکاندا بەشدار دەبوو. بەپێی ئەو بەڵگەنامانەی لەبەردەستن، من ئەو باوەڕم لەلا دروست بووە کە مەولانا خالد پێش ئەوەی بگاتە هیندستان زۆر لە بیر و باوەڕەکانی خۆی هەموار کرده بوو، کەوتبووە ژێر کارگەری باوەڕەکانی شێخیە. هەر بەشداری کردنی مەولانا خالد لە گفتوگۆی ناوخۆی شیعەی ئێراندا نیشانەی ئەوەیە کە ئاراستەی دژە شیعەی لەلان نەبووە. ئەوەشمان لەبەرچاوە کە هەل لە بنەڕەتدا نەقشبەندیەکان هەردوو مەسەبی شیعە و سنەیان بلاوە ئاساییە. مەولانا خالد لەسەر ڕێبازی بنیاد نەرە سەرەتاییەکانی تەریقەتی نەقشبەندی، بەتایبەتی وەک بەهائدینی نەقشبەند، باڵانسی نێوان شیعە و سنەی پاراست بوو.
ویده چه مولانا بگشتی تماشای آینی اسلامی کرده بید بویا مسبکانی بلاوه بپلی دوام دهاتن. روانگی مولانا خالد لسر بنمایش و سرکیکی روانینی عرفانی بوا. هر اوشه که دوی گرانوی لسفره میجو یکی سه شوازکی کاری بیرو باور را پریوکانی میجوی ایرانو پاشماوی امپراتوری ساسانی ورگرد. اوانیش یکم تقیه، دوم باطنیت، سیم نهینی، سرپاراستنه. لمسیانش اینجا شواز گشتی که خوی دارشتو، اویش درست کردنی بزوتنوی کی تیبتی بو. وقت دیاره لمجودا او شیخو عارفانی که تقیه اندکرد، لبر او بوا که بیرو باوری نوی با آسانی لکومالگه اسلامی دا نده چسبا. فرمان رواکان خیرا تکفیری او جور عارف سرکردانه اندکرد. باطنیت بو اویه تنیا لانجمنی زور تایبت دا بیرو باورکان برونی باز بکرن. او انجمنانه وک یانو ملبندی فکری شاراوه لمجودا هبون. مبس لسر بریتیه لگواستنوی بیرو باوری نو انجمنی باطنی به نهینی بو نو بزوتنوی کمالایتی. بزوتنوکه لپیوندی نیوان عارفو شیخو خلیفکانیانو صوفیه تیگشتوکانیان دا درست دبو. او نهینی و سره بو بردوامی بیرو باورکانو بلاو کردنوی بو. هر وها بو آماده کردنی کمالگا لپیناو گرانکاری نوی دابوه. مولانا خالدی نقشبندی بروی به هر سیک پایی او شوازه کار کردنه هبوو لکردستانیش دا بکاریه ناوه. اگر بپرسین مولانا خالد چی پیوستی بو سی شوازه یان سی بنمای کار کردنه هبو اگر بیرو باوری نوی نبو بی. کسایتی مولانا خالدو کارزمو یاخی بونی لکاتی دیاری کراو دا بجهشتنی پلو پایا لهمان کاد دا دست کراویی و سخاوتو رابرایتی لجیانی دا نشانه اون که نیازی گرانکاری گوری هبوا. او نیازه لنامو دیدارکانی لگل خلیفکانی دا دردکوه. دوی اوی لسفری هندستان و ایران گرایوه دستی کرد با بلاو کردنوی بیرو باورکی. جماره کی زور لشیخکانی کردستان لهمو طریقتکن بطیبتی لطریقتی قادری چون سر بیرو باوری نقش بندی. یکی کی تن لشیوازکانی کاری مولانا پرورده کردنی خلیفه و شیخی نوی بوم. هر بویا زور بخیرایی بیرو باورکانی بناو شیخکن دا بلاو بووا. جماره یک شیخی نوی لسر دستی مولانا خالدی نقشبندی پرورده کرن. خانقه نوی درست بون که همویان سرچاوی گرانکاری بون لکوملگه کردستان دا. بونمونه خانقه بیارو شیخکانی سراج الدینی لسر دستی مولانا خالد پیگیشتن. مولانا خالد وقتی که زوری خوی لب یارو هاوی نهوارکانی دبرده سر تنانت اوکاتانی که لبغداش دجیا. مولانا خالد خلیفکانی تنیا لدورو برو نوچکانی نزیکی خوی آمادن ندکردن. پازی بو نوچه دورو جاوازکانی کردستان دهاویشت. بو نمونه شیخکانی نهری بون به نقشبندی. شیخکانی بارزن لرین نهریکان و همان طریقت یان ورگرد. هلبت بیرو رای کشهیم گوای بازان یکن راست و خو لمولانا خالد و طریقت یان ورگرد و واتا شیخ عبدالرحمنی بارزن طریقتی نقشبندی براست و خو لمولانا خالد ورگرد و هر وها للی شیخکانی سلیمانی کرکو خانقین و بادینان او جیال کردستانی باکور تا دگات حلب و دمشق باوری نقشبندی بلاو بووا. هلبت بیرو باوری مولانا خالد با آسیه ناوراستو هندیک لولاتانی کومالگا مسلمانکانی وکو بوسنیاو چیچانو البانیشتا بلاو بووا. مولانا خالد شماره یک شیخی گنجو زندو زانای لنزیک خوی دانا بونو بردوام کاری پیدا کردن. دکره یکی گلو نمونانه بینی نوا که شیخ احمدی سردار. شیخ احمدی سردار
دانشتوی گوندی سرگلو بو. مولانا خالد دوای گرانوی بو سلیمانی خانقه تایبتی خوی درست کرده بو. محمود پاشای بابان زور بخیرایی لا مولانا خالد نزیک کوتوا. مولاناش بایخی کی تایبتی با محمود پاشا ددا. او بایخ پیدانی مولانا وک بایخ پیدانی زرتشت بو با پاشای هخامنشی واتا داریوشی یکم ین بایخ پیدانی مزدک بو با قباد. بایخ پیدانی مانی بو با شاپوری یکم که یک یک لا پاشاکانی ساسانی بو. او کلپوری بیرو باوری عرفانی و مزدکیه لمجوی آریا یکن دا سابقه هیا. رگو ریشه هاو پیمانی مولانا و محمود پاشا لوه ودید. باورکان وایه که دکره گرانکاری لرگی پادشاکان و سردارکان و بید. حلبت همان چارنوسی مزدک و مانی توشی مولانا خالدیش بو. شیخ معرفی نوده و ملاکانی نزیک لو توانین بیرو باوری محمود پاشای بابان برنبر مولانا خالد بگورن. پیان باوران که مولانا خالد لعینی اسلام لای داوا. گوای بیرو باوری نوی هیناوا که بر رده دادن رید. بسر پرشتی شیخ معرفی نوده مولانا خالدی نقشبندی تکفیر کرو تنگی پیالچن را. ویستین لفتنه کی پلندار دا خلکی لیهان بدن. وک همو چاکساز یکانی دیکی میجو کتایی به جیانی بهینن. مولانا بخیرائی و زیرکانه سلیمانی بجهشتو چو بغداو لوی مایو و لپیوندی لغر شیخکانی نقشبندی که خلیفه خویبون بردوان بوم. وک باسم کت شیخ احمدی سردار سری خوی با مولانا خالد دست پیرید. نکر لدجی هنگاو نانید بلکو آماده دوید لپیناوی بیرو باورکانی مولانا دا شرب کاد. شیخ احمدی سردار لناوچکی خوی دا هم شیخ بو و هم سرداری کی به دستو بردی چکدار. به درجایی جیانی خوی تا او کاتا که مولانا کردستانی برو دمشق بجهشت لخزمت مولانا خالدی نقشبندی دا ماوتوام. مولانا خالد زیاتل لجارک سردانی شیخکانی ناوچه سرگلو دورو بری کردوا. بیرو باورکانی خوی و جوری شیخایتی نوی خوی لسر اون بشیوی کی کردی پیاده کردو بلاو کردوا. شیخکانی ناوچه سرگلو دورو بری ببیرو باورکانی مولانا خالدو شیوازی کارو کردوکی پابند بون. یک یک لا تایبت مندیکانی شیخایتی او نوچه اویه شیخایتی با شیوی میراد لباکو با کرنا گوازده توا. بلکو هر شیخ و شیخی کی دیگه دیاری دکات که شیا و شایانی بردوامی او طریقته بید. مولانا پی راست باردبون که گواستنوی شیخایتی لحوتمین شیخ دا ایدی بوستید. واته کاری شیخایتی کتی پی بید. چون که پیویسته پیام توابو بید. شیخایتی ناوچه سرگلو سورداش لحوتمین شیخ دا که شیخ عبدالکریمی شدلبو ایتر وستین را. او بریاره بقیمتی یانی شیخ عبدالکریمی شدلب توابو چون که یک یک لخلیفکانی خزمی خوی بو چاوی لشیخایتی بو. ماوی کی زور خریکی او بو که بیرو باوری شیخ عبدالکریمی شدله لو بارو بگورید. که تگزانی شیخ عبدالکریم جال بیرو باور نویکانی که دواتر بزود نوی حقی لیکوتوا آماده نیه لشیخایتی بردوان بید لشوی کی تاریک دا گلی کی به شیخ عبدالکریمی شدله و نو شیخ عبدالکریم پاش ماویک بوی او برینو سری نایوه. بپی او گفتگویانی من انجامم داون شیخکانی کردستان و ناوچکانی دوروبر میجوی رودا و بیرو باورکانیان لبنمالی خویانده سنگ بسنگ دگوازنوه بلام نایدن به نوسرانی دروی خزانکانیان. بداخوه بشی کی زوری او رودا و باورکانیان به نهینی دهیل دریتو و کسو کارکانی نیکن نوسین. ام حالتا لپیوندی مولانا خالد با شیخکانی سرگلو تا دگاتا حوتمین شیخ لشدلا دوباره بوتوا.
به پیزان یاریکانی نو خزانکانی او شیخانه به تایبتی کس نودارکانین که آگاین لامیجوکین هیا مولانا خالد که لسفری ایران و هندوستان گراوتوا گورانی کی زوری بسرداهات بو. زور لا بیرو باورکانی شیخی یو باب یی لا ایران بلاو پسند بو لگل بیرو باورکانی شا عبدالله دهلویو باورکانی خوی لیکی داون. سرانجام او بیرو باوری نقشبندی مجدی خالدی کردی شار زوری لیکوتوا. مولانا خالد لا وسیتی زارکیو راس باردکانی دا گتویتی دبه شیخکانی نقشبندی هاوکاری او چالاکو شیخو عارفانه بکن کل انجامی بزوتنوی شیخی یو باب یدا سردانی عراق یان کردستان دکن. هر وقت دیاره لنوان نجف و ایران دا همیشه پیوندی کبوا. همیشه شیخو آیت الله و عارفکانی ایران بو تواو کردنی پیامی خویان هاتونتن نجف. بشیکین لبغداج یانو بشیکیشن لبسرو کوفه دمانوا. راسپاردی که مولانا خالد هیا که پیوندی که بردوام لگل او عارفو شیخانه هبید. بویا کاتیگ لسالی 1852 بها الله بو بغداد دور دخلیتوا بخیرایی پیوندی لگل شیخکانی نقشبندی کردوا. والی بغداد لدولتی عثمانی و بهاوکاری سفارتی ایران که اوکات قاجاری بو بها الله تنگاو دکنو سنوری بودادنین. للایی که تری شوا کشکانی نوخوی باب یکن پردستینید. بها الله لری شیخکانی نقشبندی بغداد ری بودادن ری تا بگواز ری تو سلیمانی و لخانقی مولانا خالد نشتجه بید. آلوی و سفر میجو یکی بها الله بر رینوینی شیخکانی نقشبندی لبغداد و بو سلیمانی دست بیدکاد. دواتل لسلیمانی و دیبن بو سرگلو. بها الله دو سال لسرگلو لجر چاو دیری و پشتیوانی کردنی شیخ قادری سور و لینگرکانی دمینه توا. او کارگریی لبشی پیشو دا آماجم پیدا بها الله لسر شیخکان و ادیبکانی نو طریقتی نقشبندی دادنید. بها الله لماوی دو سال دا پیوندی کی فراوانی لگل شیخکانی کردستان کردو و هندی کیانی لشوینی تایبت دا درست دادن. لهمان کاد دا لبیروری نوسراوکانی کسوکاری شیخکانی سرگلوش دا باز دکرید. اگر پارزگاری شیخکانی نقشبندی نبا لینگرانی شیخ معرفی نوده با اللاین لسلیمانی دا کشت. هر وقت چون تنگین به مولانا خالد حلچنی تنگین به با اللاش حلچنی بو و ناچارین کرد لسلیمانی و بگوازه توا گندی سرگلو. من مبستم نیه بلن با ایت وک آین بابیت وک بیرو باوری نوی عرفانی راپری و شورشگری نو ایران راست و خوب و تا بیرو باوری شیخکانی نقشبندی. بلم وک عارف و شیخ و زاناکن لسفر و انجمنکان یاندا کارگرین لسر یکتر هبوا. بزوت نوی شیخی یو دوی اویش بزوت نوی بابیه که بزوت نوی عرفانی و تصوفن رویان لک چاک سازی لشریعتی اسلام دا بوا. اوانا دریش کراوی بیرو باوری مزدکی و زردشتی بون. هنگاوی یکم لره مولانا خالده و درگاین کرده و تا او کلپور فکریه بیت ناو کردستان. او پروسه لسرطه دیه یکمی سده نوزدام و دست بیدکات و تا سالی 1856 دخاینه. او روداوانی به سفری مولانا خالد دست بیدکن تا سفری بها الله بو سلیمانی و سرگلو گرانوی بها الله بو بغدا لسالی 1856 دریجه دکیشن. او کاتی بها الله سرگلوی برو بغدا بجه هشت اینی نوی خوی که بها ایت بو رانگینده بو. بلام ویده چه آماده کار یکی تواوی بو کرده بی. کاتی گرای و بغدا کم تل لسالی کی پیچو تا رای گیند او گیشتو تا انجامکانی خوی که دواتر پیدا گترا بنما سرکیکانی آینی بهایی.
من پیم وایە بەشێکی زۆر لەو بیر و باوەڕانە لەلایەن شێخەکانی کوردستان و ئەدیبەکانی ئەو کات کە من لە بەشی پێشوودا باسم کردن قبول کراوە و کارگەریەکی زۆری لەسەریان بووە. زیندویەتی تەکیەی بیارە چالاکی خانەقەی خالدی لەناو سلێمانی و جموجۆڵی ئەرفانی و کۆمەڵایەتی و ئاینی لە ناوچەی سوورداش کە کۆتاییەکەی لە زەمانی شێخ عەبدولکەریمی شەدەڵەدا بە دروستکردنی بزوتنەوەی ئەرفانی و چاکسازی ئاینی نوێ بەناوی حەقە هات شاهدی ئەو گۆڕانکاریە فکریە قوڵەن لە ناو کۆمەڵگای کوردستان. ئەوەش درێژەی ئەو کاریگەری و کارتێککرد نەبوو کە لە نێوان تەریقەتی نەقشبەندی و بزوتنەوەکانی گۆڕانکاری خوازی کۆمەڵایەتی لە ئێراندا هەبوون. بەو شێوەیە ڕەسەنایەتی ئەو بیر و باوەڕە چاکسازی خوازیە بۆ مێژووی 1300 ساڵی ئەو کاتی ئیسلام لە کوردستان دەگەڕێتەوە. ئەویش بیر و باوەڕی زەردەشتی و مەزدەکی و مانەوی بەکار لێککردنی بەرامبەر لە کۆمەڵگای ئێرانی پاشماوەی ساسانیدا و هەروەتر لای عارفانی هیندستانەوە دروست ببوو. لە کردەوەدا ئەو هەموو بزوتنەوە و سەرهەڵدان و دەوڵەتە بچووکانەی لێککەوتنەوە کە لەم باسەدا ئاماژەیەکی خێران پێکردوون. ئێمە وەک کوردستان بەشێکین لەو جوغرافیا سیاسی لە فەرهەنگە گەورەکەی ساسانیەکانەوە بەجێماوە. بۆیە ئەو بیر و باوەڕی گۆڕانکاریە کۆمەڵایەتیە عرفانیە بە تێکەڵبوون لەگەڵ ئیسلام ئاینی ئیسلامی تایبەت بە کوردستانی دروست کرد کە لە بەشەکانی پێشوودا ئاماژەم پێداون و هەوڵ دەدەم لە بەشەکانی تردا تایبەتمەندیەکانی باشتر هەڵبهێنجێنم. ئەویش بریتیە لە دروستکردنی ئیسلامێکی کوردستانی ئارام و لێبوردە و فرەیی. بۆیە ئاین و ئاینزا و کەسایەتی کارگەری عرفانی و دینی دیکە قبول دەکات. هەبوونی بیر و باوەڕی نوێ تەنانەت پازدان لە ئاینێکەوە بۆ ئاینێکی دیکە لە کوردستان کارێکی کردنیە و کوشتنی کەسی دینگۆڕی لێناکەوێتەوە. ئەمە تایبەتمەندی بیر و باوەڕی عرفانیە کە لە کوردستاندا بە ئاینی ئیسلامەوە لکێندراوە. لەناو ئەو ئاین و مێژوەدا بزوتنەوەیەک بەردەوام ڕووی لە گۆڕانکاری گەورە و زیندوهێشتنەوەی بیر و باوەڕە ڕەسەنەکانی پێشووی بووە. ئەویش بزوتنەوەی نەقشبەندیە. بزوتنەوەی نەقشبەندی سەرچاوەی بیر و باوەڕەکانی دەگەڕێتەوە سەر بیر و باوەڕی مەزدەکی. کە دەڵێم مەزدەکی مەبەستم بیر و باوەڕە گشتیەکانیەتی کە پێخستی مێژووی بەسەرەوەیە. تایبەتمەندی کوردستانی تێدایە. خواست و ئامانجی سەرکردەکانی سەدەکانی 19 و 20 کوردستان بۆ گۆڕانکاری خراوەتە سەر ئەو تراسە دینی و کۆمەڵایەتیە. بۆیە لە کۆتاییدا سێ بزوتنەوەی زۆر چالاک دەبینین کە لە سەدەی 19دا دروست بوون. یەکێکیان بزوتنەوە عرفانیەکەی مەولانا خالیدی نەقشبەندیە کە خۆی بنیادنەری ئەو بیر و باوەڕە نوێیە بووە و خۆشی سەرکردایەتی کردووە. دووەمیان بزوتنەوەی عرفانی ناوچەی سەرگەڵ و سوورداشە حەقە کە حەوت شێخە پەیوەندی دارەکان لەو ناوچەیەدا دروستیان کرد. لە سەرەتای سەدەی بیستەمدا کۆتایی بە حەوتەمین شێخ هات و دواتر بزوتنەوەکە کامل بوو، بزوتنەوەی حەقەی لێ دروست بوو. بزوتنەوەی حەقە کە ئێستا هەوڵ دەدرێت کاڵ بکرێتەوە و سوێند و پاکانەیان بۆ دێننەوە کە جگە لە شەریعەت و جێبەجێکردنی ئاینی ئیسلام کارێکی دیکەیان نەبووە ڕاست نییە. بزوتنەوەی حەقە ڕێک وەک هەر بزوتنەوەیەکی دیکە مەزدەکیە و لە سەدەی بیستەمدا هەوڵیدا گۆڕانکاری لە بنەماکانی شەریعەتدا بکات و چاککردنێکی گەورە لە نظامی باوەڕی کوردستاندا بهێنێتە دی. ئەو ئامانجانە بێنێتە دی کە لە مەزدەک و بابەکی خوڕەمدین و سەرکردەکانی دیکەدا ئاماژەم پێکردوون. سێمین یان بزوتنەوەی بارزانە. حەقیقەتێکی مێژوویی هەیە کە ئەو کاتەی مەولانا خالد لە بزوتنەوەی خۆیدا لە هەوڵ و تەقەلادا بووە، تەکیەی بارزان بە بڕیاری شێخ عەبدوڕەحمان شێخی یەکەم تەریقەتی نەقشبەندی لە تەکیەی نەهری وەرگرت.
اوان سرطه بیروباوری نقشبندی نوی و رادیکال بو که لناوچه بارزان دا پیرو کرا. لمیجوی شیخایتی بارزان پنج شیخ هبون. لپنجمین یندا شیخ احمد کتایی با شیخایتی هینو بزود نوکت درست بو. وقت دیار آمانجی نقشبندی خالدی گواست نوی لخانقاو بو بزود نوی فراوان. شیخ محمدی بارزان شیخ سیام لا 1892 کوچی دوایی کردوا. او هاوزمانی بها اللایه. اویش به همان شیوه لسالی 1892 کوچی دوایی کردوا. او کاتب زود نوی نقشبندی لنوچه سلیمانی و کرکوک تا بغدا جموجولی که عرفانی و تصوفی و آینی و کمالایتی کارگر و چالاکی هبوا. کاتک بها الله لبغدا للاین نقشبند یکانوا هنرای سرگلو شیخ محمدی بارزان لکویه دیخوند. کویه اوکاد لجغزی بیرو باورکانی مولانا خالدو بها الله دابو. واتا لینگرو صوفی و کس چالاککن کلمزگوت و تکیکان و دیدارکن دا گفتو گوینده کرد لنو جرگه او جموجال کمالایتیان دابونو کویه یک یک لشاره پر جوش و خروشکن بو. جا لنفوزی شیخکن ملای کراوی وک ملا عبدالله جلیزادو دواتر ملای گوره لکردنوی کمالایتی دا بنابانگن. بویا به همو پیوانه یک شیخ محمدی بارزان زور بباشی آگای لو جموجال فکری و سیاسی و کمالایتیان بوو با قولی چوتا ناویانو به هلنجانی طیبتی خوی وری گرتون. هر اویه که شیخ محمدی بارزان لتکیه بارزان دا بناغی بیرو باوری نوی دامزرن که بیرو باور سرکیکانی بزود نوی چاکسازی خوازی بارزانی پیدا گترید. بزود نوی بارزان که دواتر بوردی باسی لیدکم او چاکسازی کمالایتی و عرفانی و آینیانی دست بکرد. زور کاملتر بو لوی مولانا خالد یان شیخکانی سرگلو هول یان بوده دا. حالبت لیکچونو وگ یکبونی بیرو باورکانی بزود نوی حق و بزود نوی بارزان زوره. اگر طیبت مندی ناوچهی یان لیدرکین که لدو ناوچه جیوازدان پیوندی نیوان شیخ و آغا و میرکانی بابان لناوچه سلیمانی بریتی ولا سازشو برنگر بونوی نیوان نقشبند یکان و فرمان روا و ناونده آین یکان. بزود نوی بارزان لجغرافیه خویدا زیاتر پیوندی لگل موسلو بتلیس هبوو لجر کارتی کرد نو فرمان روایی تکیه نهری دا بوا. پیوندی نیوان شیخو عشیرتو شارکانی دورو بر اصلاحو برنگاری تایبتی لناوچه بارزان درست دکر. بلام هر دو بزود نوکن لدستکاری کردنی فرمانکانی شریعت که بشه کی زوری پیوندی با جیانی روزانه کوملگاوه هبو للی بارزان یکان و حققن دا هاوشه ون. لبابتی داد پروری یک سانی مافی مروف هر دو بزود نوکه زور پیک دچن. لباوربون با آزادی و دنن با مافی جنان و رول پیدانن یا لجیانی کوملایتی دا ویکچونه کی زور هیا. لپاراستنی جینگه دا ویکچون هیا. لحولدن بو بلاو کردنوی بیرو باورکن ویکچون هیا. لهر دوکین دا تقیه و باطنیت و سر نهینی هیا. بلام لبارزان دا تایبتمندی دی کش هیا کلب زودنوی حق و خالدی جای دکاتوا. اویش ریخستنی کی دی کی کردهییا. با تایبتی پاک کردنوی ناوچکانی خوین لسیستمی آغایتی و دسالاتی حکومتکن. بزود نوی بارزان با کردو چاکسازی بسر کوملگی خوجهی بارزان دا سپندو هولی داو پیامی او چاکسازی بناوچکانی دی کش بگهند. درست کردنی هیزی چکدار بو پاراستنی خویانو برگری کردن لخلق که ظلم و ستمیان لدکرو داوی یارمتین لبارزان یکنده کرد. هنگاوی بکردوا با پاراستنی جینگو گیانداران، پاراستنی لینگران و پیروانی اینکانی دیکه لجیانی روزانه همو ناوچدا بوا باورو کردوا. بطیبتی لسردمی شیخ احمدی بارزان گرانکار یکن ببریار دکران. یک لدوی یک هم فیری حوالاتین دکرا
هم جبهجه دکران و سیستم یان بودادن را. لناو سیستم دا پرورده کردن هبو تا نک هر عارف و شیخکان بلکو همو پیروان لسر او بیرو باوره پرورده بکرین و لی حالی ببنو بیپارزن. هندک تایبت من دیدی که بزود نوی بارزن ناوچه یو بردوام لپرسندن دا بوا. وقت دا مزراندنی هیزه کی چکدار، سیستمی کی آبوری اشتراکی که شیخ عبدالسلام بارزانی دوام دواتر شیخ احمد زویان بسر همو دانشتوان دا دابش کرد. بر همی کار دبوای بپی خواست دابش بکرد. خوشویستی و لیبردی بوا بنمای کی سرکی کاملگای خوچهی. اما وای کرد لعنی سیاسی بونی نابزود نوی بارزان گورتر بید. لزمانی شیخ عبدالسلامی دوام دا بزود نوی نتوایتی بو با یک یک لب نما سرکیکانی بزود نوی بارزان. روانینی که رسنی به تفسیری که رون با سربخوی کردستان و پاراستنی ملتی کردو پیکاتکانی دیکی ناو کردستان دارشت. هاوکات لگل پیدابونی بزود نوی نتوایتی لکردستان دا بزود نوی بارزن نک هل بزود نوی و فیر بو بلکو بو خوی بو یک اگل هنگاو سرطا یکانی بزود نوی نتوایتی و نشتمانی کردستان. بزوتنوی بارزان به یک هنگاو لدوی بزوتنوی نتوی یکی شیخ عبیدالله نهری بردوان بو خویان به مریدی اودزانی. بارزان یکن بشداری بزوتنوکی شیخ عبیدالله نهری بون چون که زور لشیخ عبیدالله نزیک بون. بویا خویان بخاونی او بزوتنویش دزانن. تکیه نهری و تکیه بارزان وک شیخ و مرید معاملیان کردوه. با تکیه نهری و بسر کردائیتی شیخ عبیدالله نهری و سید تهی باوکی دا گترا شیخ بلام با بارزان یکن دا گترا مرید. بارزان یکن شانازین با مرید بونی خویان با تکیه نهری دا کرد. کدوائی جال لعنی عرفانی و عقیدهی پیوندی سیاسی تکوت. برای من اما حقیقتی بزود نوی نقشبندی و در هاوشتکانیتی لسده 1920 دو بزود نوی لیدروس بون. بزود نوی حقه لناوچه سلیمانی و بزود نوی بارزان لناوچه بادینان. حلبت بزود نوی حقه لدوی ناوراستی سده 20 لجیاتی اوی ببیتا بزود نوی کی ناوچه و توانه خوپاراستنی پیدا بکات زیاتر بزود نوی اکبو که بنمای ناتوندو تیجی هیمنی گفتوگو خوشویستی که مزدک بلاوی دکرده و بلاو مبز بو دواتل لگل بزود نوی کومونیستی تیکل بو. ببریاری که مامرزه رابری حقه بزود نوکن لدوی سالی 1960 زور بیان چون نو بزود نوی شیوعی عراق. اوش بو هیزو برجواندی بزود نوی که کومالایتی چاکسازی خوازی رسنی وک حقه بو مایی پوکانه و. او بزود نویا بوا قربانی بزود نوی کومونیستی بو یا لگل حلوشان نوی کومونیزم دا بزود نوی حقش زبری کی کشندهی برکود. کچی بزود نوی بارزن بشداری سرطاکانی بزود نوی ناسیونالیستی کردو بیرو باورکانی خوی پاراست. خوی تیکل کرد لگل بزود نوی کی حق خوازی گورتن که بزود نوی رزگاری خوازی نشتمانی و نتویی بو. بنما گشتیکانی رزگاری نتویو نشتمانی تیکلی بنما سرکیکانی عقیده بارزان کرد. گرانکار یک کوملایتی و عقیده یکانی بارزانی کرده خزینه کی بهیز با بزود نوی سیاسی. دوائی لحکومتی حریمی کردستان دا ل1991 بملاوه دبینین چاکزازی لسر بنمای عقیده بارزان لپیناو چاک کردینی کوملایتی و آینی و آسایشی کوملایتی چوناو یاساکانی حریمی کردستان. یاساکانی حریمی کردستان که پیوندی با داد پروری مافی آفرتن پیکاتکانو ناتندو تیجی و هیا دگریت و بو بزود نوی بارزان. اوی آماجم پیکرد دو جیاوازی بون لنوان دو بزود نوی کومالایتی و عرفانی دا کل کردستانی سده 19 دا لسر دستی مولانا خالد فرچکیان گرد.